ناوم دادە بەهیەیە، دانیشتووی گوندی گامشتەپەم، لە ئەسڵا گەرمیانیم. وەڵڵای پێشەکی هاوسەرم ئەسیر بوو، زۆر زۆر بێتاقەت بووم، ئیتراوە دەستمە داوە خەیاتی و گوڵ ناشتن و ئەو شتانە. ئیتر دوایەوە لە 86 و ئەو ناوە دەستم کرد بە خەیاتی، خۆم مەشغوڵە کرد بە خەیاتی بوو. ئیتر خەیاتیم کردو هەتا ئەم 4-5 ساڵ لەمە پێش. ئیتر دوایە تووشی نەخۆشی فەقەراتی مل و هەندێ نەخۆشی تر بووم، ئیتر ناتوانم. اینجا دەستم کرد بە ناشتنی ئەم حەوشە و ڕازاندنەوەی ئەم حەوشە و ئەم باخچە بچکۆلەم پێکێناوە. ئاخۆم بیرم یە ئەم شتانە بووە. ئەوە کونەیە کاتی خۆی تەرمۆزە و سەلاجە و مجەمیدە و ئەمانە نەبووە، ئاویان کردێتە ئەوە خواردویانەتەوە. ئەوەی خوارش مەشکەیە دویان کردوتە ناوی و لەوە خواردویانەتەوە، سارد بووە، ساردکەر هیچ ساردکەرەوەی نەبووە. ئەو دوانەی تەنیشتیشی ئەوە کەرەوشتیان هەڵگرتووە، کەرە و سیرێژ و ئەوانە لەنا ئەوە هەڵیان گرتووە، لەبەرەوە هیچ شوێنێک نەبووە ساردکەرەوە شتیا هەڵگرن، ئیتر لەناو ئەوە هەڵیان گرتووە، پارێزراو بۆ هیچی لێ نهاتووە. پێشەکی ئەوەی ئاوەکەم دروست کرد، ئەوەی یەکەم، دوایەوە دووەم، ئەو دووەمە دروست کرد. هەر خۆم ئاوا شتێکمە بینی تر ئەم با شتێک دروست کەم، تر خۆم وەڵا لە ماڵە وردە وردە خەریکە بووم و دروستمە کرد. جا دوایەوە مزگەوتە، ئەوە 2 ساڵە مزگەوتەم دروست کردووە. ئەمانەی شوێنی ئەم کونە و مەشکە و شتەوەی ئیم ساڵە. ئەو تەنورە لە تەنیشتیایەتی، ئەوە هەر یعنی وەکو شتەکانی زوو. خۆم حەزێکم لێ ئەو شتە کۆنانە هەر بمێنێ جوانە، لەبەرەوە ئینسان یعنی بەم چەند ساڵە یعنی تەتەورێکی کردێ، ئەو شتە کۆنانە هەر بمێنێ جوانە. اینجا ئەو دوو ئینجانەیە ئەوە خوشکێ لە کەلارەوە هێناوم، دەستخۆشی لەکەم. ئەو ئەلادینە شەمسەدینەی هەر میوانێک بۆی هێنام، میوانێکی بەڕێز لە کەلارۆ. لەوانەیە من کاتی خۆی ئەگەر نەبێ بە خۆ هەڵکێشان فکرێکم بۆ هاتووە خۆم دروستم کردێ، بەس ئێساوە بە نێم فەیسبووکەوە تر خەڵکەم کە شتێکە بینێ، ئەوەی خۆی تۆزێ فکرەی تیا بێتوانێت شتەکە دروستکە بە ڤیدۆش دابەزێنێ. هاوسەرم یارمەتی دەرمە، داوای هەرچی کەم بۆ مێنێ، ئیتر چیمەنتۆیە و چەوە و هەر شتێکیش کە خۆم توانام نەبێ ئەو بۆم چاکەکات. وەڵا کاتیەوێ تر کاتی وایە ئەو مزگەوتە 2 ڕۆژم پێچوو تا دروستم کرد. ئەمانەی تر ئەوێ قاپی بۆ قاپی سەفەریم دانیا، چیمەتۆمە کردە سەری و شوێنە ئاوەکانم بۆ دروستە کرد. کاتی پێچوو 2-3 ڕۆژێکی پێش و تا چیمەنتۆکەی بەست. دوای ئەوە تا تفکرم بۆ دانیا هەتا یەکەیەکە وام لێ کرد تەوازم بواە ئاوەکان لەم بچواتە سەر ئەو، لەو بچواتە سەر ئەو. کاتی ئەویست 2-3 ڕۆژێکم پێچوو لەوە. وەڵا پەیامی من بۆ ژنانی تر هەرەوەی ئەوەی تۆزێ مەجالی بێ و دەستی خاڵی بێ، خۆی مەشغوڵ کا بە شتێک و شتێک جێدەستێکی دیار بێ، زۆر زۆر خۆش ئەگەر جێدەستێک و دیار بێ. لەبەرەوە نان و چێشت و ئەمانە هەر هەمووی ڕۆژانە ئەکرێ و ئەخورێ و تەواو بێ و هیچ دیار نییە. بەڵامێکی ئەگەر تۆزێ فکری ئەوەی کە تۆزێ فکرێکی دیار بێ، جێدەستێکی دیار بێ، بۆ دوا ڕۆژێک خۆشە. وڵای هاوسەرم یارمەتی نەدا و من خۆم لێرە مەشغوڵ هەموو کەس.